مکتبی هەڵبژاردنی کۆمەڵی دادگەری کوردستان ئامادەکاریەکانی بۆ هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عراق گەیشتووە بە قۆناغی کۆتایی و تەنها چاوەڕوانی کۆمیسیۆنن بۆ پێدانی ڕێنمایی نوێ. بەرپرسی مەکتەبی هەڵبژاردنی کۆمەڵ دەڵێت پلانێکی بەهێزیان بۆ سەرکەوتن لە هەڵبژاردنەکان داناوە. لە یەکی شش پلانێکی چوار قۆناغیمان داناوە، دەستمان پێکردووە لە ئێستا قۆناغی یەکەم تەواو بووە. ئێستا لە خەریکی کارکردنین لەسەر قۆناغی دووەم، کە قۆناغی دووەم تاوەکو دەی هەشت کۆتایی دێت. ئەویش کۆمەڵێک بەرگە و خاڵی لەخۆ گرتووە و بەرگە و خاڵانە جێبەجێکن. ئێمە بەردەوامین لە ئامادەکاریەکانمان بۆ ئەوەی کە ئامادەین بۆ ئەو پرۆسەیە کە پرۆسی هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراقە، و بەردەوامە بین تا قۆناغبەندی ئەوەی کە لە پلان نووسیمانە خاڵ بە خاڵ جێبەجێکن بۆ هەر قۆناغی چەند خاڵێکمان داناوە لەو قۆناغا و خاڵانە جێبەجێکن. هەرچەندە بانگەشەی هەڵبژاردن دەستی پێ نەکردووە و کۆمیسیۆن ناو ژمارەی پاڵێوراوەکانی ڕاگەیاندووە، بەڵام تا ئێستا پرۆسەی بانگەشە بە ساردی بەڕێوە دەچێت. بە کارەکەشی بۆەوە دەگەڕێتەوە کە کۆمیسیۆن ڕێنمایی نوێی نییە پاڵێوراو بە چ شێوازێک بانگەشە بکات، بەڵام بڕیارە ڕۆژی چوارشەمە کۆمیسیۆن ئەو بە چاوڕوونیانە بدات بە حیزبەکانی بەشدار لە هەڵبژاردنەکان. دیارە لە ئیستایە ساردی بڵین بانکەشی هەڵبژاردنی کاندیدەکان ئەگەڕێتە بۆ ئەوەی کە کۆمیسیۆن هێشتا ڕێکارەکانی بەتەواوەتی ڕانەگەیاندووە. وەکو ئاماژەم پێدا لە چەند ڕۆژانی داهاتووە کۆمیسیۆن ئەو ڕێکارانە بە فەرمی دەدا بە نوێنەری لایەن سیاسەکان و نزمنیە ئێمەش، کە بتوانین شێوازێک و شێوازی حملی انتخاباتی کاندیدەکان چۆن چۆنی بێ بەو شێوازە تەختیاکرێ. کۆمەڵی دادگەری کوردستان چەند پاڵێوراوێکی بەهێزی بۆ بەشداری لە هەڵبژاردنەکان هەیە کە دەتوانن بەرگریکارێکی سەخت بن بۆ مافەکانی کورد، وەکو چۆن لە ڕابردوو لە بەغدا کاریان بۆ دەستەبەرکردنی مافەکانی کورد و شایستەدارایەکانی هاوڵاتیان کردووە. لەداهاتووش بە گروتینێکی نوێوە دەچنەوە بەغدا. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.